زەرورەتی دەربازکردنی قۆناغەکە بژاردەی پێکهێنانی حکومەتێکی بەهێزە لە باشووری کوردستان، ئەمەش بە بیانووی ئەوەی کابینەی هەشتی حکومەتی هەرێم بە سەرۆکایەتی نێچیرڤان بارزانی و بەشێک لە وەزیرانی کابینەکەی پشکی شێریان بەردەکەوێت لە فەشەلی ئیداری و ئابووری و بڵاوبوونەوەی گەندەڵییەکی زۆر لە دام و دەزگاکانی هەرێمدا. لەم قۆناغە هەستیارەی ژیانی سیاسی هەرێمدا حکومەت و ئەزموونی حوکمڕانی لە بەردەم هەڕەشەی مەترسیدار و تاقیکردنەوەی نوێدایە. لەلایەک کورد بەهۆی سەرکێشی لە ئەنجامدانی ڕیفراندۆمدا پشتیوانی وڵاتانی دەرەوە و دۆستە دێرینەکانی لەدەستدا، لەلایەکی تریشەوە نوخبەی شکستخواردووی سیاسی هەرێمی کوردستان هیچ کارتێکی فشاری بۆ دانوستان لەگەڵ بەغدا بەدەستەوە نەماوە و دووریش نییە هەموو خواستەکانی حکوومەتی ناوەند لەسەر مێزی گفتوگۆ واژۆ بکەن. پێشتر لایەنەکانی دەرەوەی پرۆسەی گەندەڵی لە ناوەوە و دەرەوەی هەرێم بەردەوام هۆشداریان لە خراپی ئیدارەدان و خراپ بەڕێوەبردنی حوکمڕانی هەرێم دەدا، بەڵام نەک هەر گوێیان بۆ نەگیرا، بەڵکو تۆمەتی جۆراوجۆریان بۆ دروست دەکرا و بە سەنگەرگرتن لە هەرێم تۆمەتباریان دەکردن. ئێستا بارودۆخەکە تێپەڕیوە و ناگەڕێتەوە پێش تێکچوونی پەیوەندییەکانی نێوان هەرێم و بەغدا، بەڵام خاڵی هەرە گرنگ ئەوەیە حکومەت لە بەردەم تاقیکردنەوەیەکی چارەنووسسازدایە بۆ ڕاستکردنەوەی هەڵەکانی ڕابردوو، ئەمەش بۆ دەربازکردنی هەرێم لەو قەیرانەی تێیکەوتووە کە زەرەرمەندی یەکەم تیایدا تەنیا هاوڵاتیانن. لە ئێستادا تاکە ڕێگە لەبەردەم حکومەتی هەرێمی کوردستان هێنانی دەم و چاوی تازە و کەسانی ڕابردوو پاک و تەکنۆکراتە بۆ دەسەڵات و دوورخستنەوەی هەندێ بەناو وەزیر و کاربەدەستی ناکامڵ کە جگە لە نەهامەتی و قەرزارکردنی خەڵکی کوردستان سوودێکی دیکەیان نەبووە. فشارە ناوخۆیی و نێودەوڵەتیەکان وا دەخوازێ ڕێگەچارەی دروست بۆ چارەسەری کێشەکان بگیرێتەبەر هەم بۆ ئاشکردنەوەی شەقامی ناڕازی کوردی و هەمیش بۆ ئاشتبوونەوەی هێزە سیاسیەکانی باشووری کوردستان ئەمەش بە خستنەوە سەرپێی دامەزراوە نیشتیمانیەکان و دەستکردنەوەی زیاتری وەزارەتە خزمەتگوزاریەکان و پەیڕەوکردنی سیستەمی لامەرکەزی ئەنجومەنی پارێزگاکان لەلایەک و لەلایەکی دیکەشەوە دوورخستنەوەی کۆمەڵێک وەزیر و ڕاوێژکار و بەرپرسی ئیداری گەندەڵ کە پلانە ستراتیژیە کورت بینیەکانیان نەک هەر نەیپێکا، بەڵکو ئایندە و ئەزموونی هەرێمی کوردستانیان دەیان ساڵ بردە دواوە.